الله کاتی خۆی لەگەڵ کوڕێکی ڕەفیقی ئاچن گەنج بوون هەردووکیان ئەچن بۆ کاسبی بۆ گەڵانەوە ئەنە شەویە بەسەریانە تەقیەن لە دەرگای ماڵێک ئەچنە ژوورە لە ماڵەکە سێکن ئەفرەتێکی تایە ئیتر ئەڵێن کوا پیاوەکەت ئەڵێ تۆزێکی تر پیاوەکەم بێتەوە ئیتر ئەو کاتێش ئافرەتەکە لە زوماری فدێکی باشی نواندوێ لەگەڵیانە و ئیتر کاتێک خەویت ئەڵێ پیاوەکەم ئێستەیەتەوە و دوو جێگە ئەلیان ڕائەخا و جێگەیەکی تیژ لەولاوە و ئیتر بە با پیرم ئەڵێ ینی ئەڵێ بێ ئەمشەو ئەو جێگە هی من و تۆی ئێوەش ئەڵێ بیکە بە خاتری خوا و ئەڵێ ئەگەر ئیشی وام لەگەڵا نەکەی دڵنیا بێسە ئەم لادێ یەن مەسەر ئیتر زۆر ڕجای لێکا زۆر تکای لێکا دنیا سادە باپیرم لێتە دەرەوە ڕاکا لەو ماڵە حتى بەیانی باران لێیە حتى بەیانی لەو دەرەوە بێ ئەم جۆرە خۆلادانانە لە گوناه لە کاتی گەنجێتیە دڵنیا بە پیرێکی جوانی و لەگەڵای